هیچ ئۆفەرێکی ڕۆشتن بۆ جێگەیەکی تر نەخراوەتە بەردەم جەنابە چونکە هەندێک لەو مامۆستایانەی کەوتارەکانیان بەناوبانگە بن لە نێوان شارەکانە خەڵکانێک دێن بانگی دەکەن ئەڵێن وەرە خانوویت بۆ ئەکەین و مزگەوتێکت بۆ ئەکەین وەرە مانتەقەکە ئێمە یاخود لە دەرەوە لە وڵاتێکی ترەوە هیچ ئۆفەرێکی وا ڕوویکردووەتە جەنابەت لای ساڵی 2017 کە لەوتان لایەن بردم مەجموعەی برا لە ئەوروپا زۆریان حەز کرد بچمە و هەندێ مەعامەلاتیشمان کرد بەس دوای خۆم لێ پەشیمان بوومەوە بە ماڵ و مناڵەوە ویسیان بمبەن بەس من نەچووم حەزم نەکرد تم لێرە بم باشترە ئەم ساڵیش هەر کۆمەڵێ مامۆسای ئەوێ پەیوەندیان پێوە کردم زۆر تەکلیفیان گرت یان با شتێک لێنێ چونکە تۆ زەروری و ئەم بابەتانە بەسی تر بەخوا هەر حەزم لێ نەبووەوە سەوتاری سەر مینبەرت هەیە لە مزگەوت نیمەوە 6-7 ساڵە لایان بردم برنامج نیە حەزناکی پلان بۆ دانە ناوە خۆڵت نەداوە بگەڕێیتەوە پلان چی یانی ئێمە ئەوە ئیستیحقاقێکی خۆمانە نیم پرسیارە بێ ئاراستەی وەزارەتی ئۆقاف بکرێ ئێستا ئەگەر من وەکو شەخص قەدەغەم لەم وڵاتەیە تاوانێکم کردووە وەرن بیسەلمێن و بزانین عقوبەکەی چییە ئەگەریش وەکو دین لام داوە لیژنەتان هەیە و یەکێتی زانایانتان هەیە و ئەوە دانیشی بزانین لەکوێ لامان داوە ئەگەریش وەکو یاساکانی خۆتان لە وەزارەتەکەتان لامان داوە عقوبەکەی چییە بیدەن بس من عقوبة 7 سالي من ديو ولا بردن لو تارو ما بتانا من ابو 7 سالة جلان بردن موشت رانا جيلا ولا رانا نقرت وانا خير ايضا استموتش بس من كيشم موتانيها قد بشتم بموتانا بس تو يعني هرقيز يش بوانا جيلا واخوش يان باجز يعني سا حاليا دو موتام قرانا تو بنا شو مواليش يقرم لغزينا طازة بتما اگر بكري بروم لبرو رمزان نمتواني بروم مشغول بمزقوتو تلقى رايا وبوخي وهي قرن نية بلا مو من زيادة بش بخوم بس بأي شكاري خوم بو ناجي يتر يعني نازانم أم عقوبة أقر عقوبة حو صاري نية وتمان يعني يبي خوان داد بنينو وتر خوش يان داد نانينو يتر وابي بسار قل خوان بقي بودين نانينو وميكانيزم چي لم ولا تايمة چي دا صلاتك ماني توين چي بكين يعني هر أو اندي يعني قرآن وحديث شي كينو بو خلقه كاتوشي بابلين عقوبيك وسزاك يشتكن اكن لبروي لقل طبيعتي خوانا ناقنجي هرزان ترين خوين هبي خويني ما وصاي عيني كيش كسي خوينا كابا صاحبي ولا سيري شي بطقنا من بمو هر كسي كي تربي